پاڵەوانەتی کۆبۆ کە هونەرێکی جەنگی دەست و قاچە و لەنێو فیدراسیۆنەدا 53 وڵات لە سەر تا سەری دنیادا ئەندامن بۆ یەکەم جار لە هەرێمی کوردستان و لە شاری سۆران پاڵەوانەتێکی ڕێخستووە. چاوەڕێ دەکرا ئەزموونی دوورودرێژی یاریزانانی ئێران و ڕۆژهەڵاتی کوردستان لە سەر سەکۆی ڕووبەڕووبوونەوەدا باڵادەستی بنوێنن، بەڵام ئازایەتی یاریزانانی باشووری کوردستان و جۆش و خرۆشی ئامادەبووان بووە هەوێنی یەکەم سەرکەوتنی ڕووبەڕووبوونەوەکە. بەژداری کردووە لە پاڵەوانێتی ئیشاڵا ئایباکەوە، یەک لە بەژداربووەکانی کورد بردیەوە، ئیشاڵا ئەوانی تریش ئەبەنەوە سەکەوت بەدەستێنن. لە یاری دووەمدا کچە یاریزانێکی شاری سنە لە تیمی باشووری کوردستان بەشداری کرد و دووەم سەرکەوتنی کردە بەشی یاریزانانی کورد. پاڵپشتی خەڵکەکە کە فرە یارمەتی منی دا زۆر مەمنونم. ئامادەبوونی کوڕان و کچان کەسانی بەتەمەن لە نێو هۆڵەکەدا جێگای هەڵۆسە لەسەرکردن بوو، هەر یەکە و لای خۆیەوە بە جۆشەوە بۆ سەرکەوتنهانی یاریزانە کوردەکانی دەدا. یاریزانانی کوردیش لە یەکەم بەشداری پاڵەوانەتیدا جووڵە و لێدانەکانیان بێوێنە بوون. بۆ یەکەم جارە خۆیان تاقی دەکەنەوە بەو شێوە پرۆفشنالە، بەو شێوە پێشکەوتووە. یاریزانەکان ئاسیان زۆر باشە. ئەو گرنگیەکەی لەوەدایە کە یاریزانەکانی مە پاش ئەو یاریە دەتوانن زیاتر هەوڵ بدەن بۆەوەی کە لە مەیدانەکانی تر لە دەرەوەی سنووری کوردستان خۆیان تاقی بکەنەوە و دڵنیام هەموو سەر دەکەون. لەو پاڵەوانەتیدا کە سۆران لە ئامێزی گرت یازدە یاریزانی شارەکانی ئیسفەهان، شیراز، سنە، ئیلام، تالێش بە ناوی هەڵبژاردەی ئێران ڕکابەری یازدە یاریزانی کوڕ و کچی سۆران بوون و ئەنجامی کۆتایی نۆ لە یاریەکان بە سەرکەوتنی یاریزانانی باشووری کوردستان و لە بەرامبەر تەنها دوو سەرکەوتن بۆ یاریزانانی هەڵبژاردەی ئێران کۆتایی هات. تەیفور محەممەد کوردستان 24 سۆران.